هۆشیاری و کۆمەڵگە. هۆشیاری پێدراوێکی زیهنی فرە ڕەهەندی کۆمەڵایەتیە، بەو مانایەی شتێک هەیە ناوی هۆشیاری ئینسانە و توانای گەشەکردنی هەیە. هۆش کە سەرچاوەیەکی درک و پاشان تێگەیشتنی ئینسانە بۆ کۆی ئەو شتانەی لە دەروبەریدان و مامەڵەیان لەگەڵ ئەکات، توانای گەشەکردن و نەشونمایی هەیە، واتە هۆش شتێکی کۆنکرێتی و وەستاو نییە، بەو مانایەی لە ساتەوەختی لەدایکبوونمانەوە تاوەکو کاتی مردنمان هۆشمان بە شێوەیەک قەتماغەی کردبێت و ئیدی وەک خۆی بمێنێتەوە. بە پێچەوانەوە مرۆڤ لە بابەتی هۆشدا چانسێکی گەورەی هەیە. جیاواز لە هەموو مەخلوقەکانی دیکە، هۆشی توانای گۆڕان و بازدانێکی گەورەی هەیە. بەڵێ هۆشیاری واتە ئاگابوونی ئینسان لە دەوروبەرەکەی و لە کۆمەڵگاکەی بە ئەگە بە چەند کەلیمەیەک بمانە تاریفی کەین بەڵام هۆشیاری خۆشی دابەش دەبێت بە چەند بەشی جیاوازەوە هوشیاری کۆمەڵایەتی هوشیاری سیاسی هوشیاری ئابووری و هوشیاری لەسەر سایکۆلۆژی یعنی ئەمە هەمووی کردا بەشی بکەین لە هوشیاری گشتەکە وەکو باسم کردەوەی کە ئینسان تاک ئاگاداری دەوروبەری خۆیەتی جام دەوروبەرە کۆمەڵگاکەیەتی یاخود کەونە یاخود جیهانە universe ە ئەکرێ هەرکام لەم هوشیاریانە ئینسانەکان تیا قوڵتر ببنەوە. بۆ نمونە لە هوشیاری ئابووریا ئینسان ئەزانێت کەوا داهاتی خۆی چەنە هی کۆمەڵگاکەی چەنە داهاتی تاک لە کۆمەڵگاکە چەنی بەرەکەوێت لە لە داهاتی گشتی و کۆمەڵگاکە بە شێوەیەکی گشتی لەسەر چ سیستمێکی ئابووری بە ڕێگادا ئەڕوا ئێستا لە کوردستان ئێمە بۆ نمونە قەیرانێکی ئابووری هەیە، کەسێک کە هوشیاریی ئابووری هەیە لەمانە تێئەگا و ئەزانێ چارەسەرەکانیش چییە. کەسێک کە هوشیاری سیاسی هەیە بیر لەو مەسەلانە ئەکاتەوە کە پەیوەندیان هەیە بە دەسەڵاتی سیاسیەوەیە. دەسەڵاتی وڵاتەکەی چۆن چۆنییە، کێ بەڕێوەی ئەبا، ئەم دەسەڵاتە چۆن ئەگۆڕێ، کاتەکانی گۆڕینی چۆنە، هێزەکانی کاریگەرن لە دەسەڵاتی سیاسیا چین و هێزەکانی کە دەتوانن ببنە لەمپەر بۆ پێشکەوتنی وڵات یاخود پێشکەوتنی دیموکراسی چییە؟ بە شێوەیەکی گشتی ئێستا قسە لەوە ئەکرێت کە هوشیاری سیاسی واتە هوشیاری دیموکراسی چونکە دیموکراسی بە شێوەیەکی زۆر زۆر قوڵ و بەربڵاو لە جیهان بڵاو بڵاو بۆتەوە و وڵاتەکانی جیهان زۆربان لەسەر ئەم سیستمە ئەڕۆن هوشیاری کۆمەڵایەتی ئەکرێ ئینسانەکان سەبارەت بە ڕۆڵ و دەوری هێزە کۆمەڵایەتیەکان ئاگادار بن و سەبارەت بە ڕۆڵی تاک لە ئەم پرۆسە کۆمەڵایەتیە هوشیاران هەبێت و بزانن چۆن چۆنی بەڕێوە ئەچێ. بێگومان هۆشیاری وەکو چەمکێکی کە پەیوەندی بە بواری کۆمەڵایەتی و کۆمەڵناسیەوە هەیە، وەکو هەر چەمکێکی ئەم بوارە پتر لە تاریفێک هەڵگرێ، پتر لە پێناسەیەک هەڵدەگرێ. بە دیتنی من و ئەوەی خوێندبێتەوە هۆشیاری بریتیە لەو ڕامانەی کە مرۆڤێک لەسەر مرۆڤ یان مرۆڤەکان لەسەر دەوروبەری خۆیان و لەسەر ژیان و گەردوون هەیانە. جاران ئەم هوشیاریە لە ڕێگای ڕامان و بیرکردنەوە و بینینی شەخسی ئەزموونەکانەوە بەدی دەهات. لەگەڵ گەشەکردنی ژیانی مرۆڤایەتی و کۆمەڵ و دروستبوونی شارستانیەتەکان کۆمەڵێک فاکتەر و ڕەهەندی تر هاتنە پێشەوە بۆ ئەم مەسەلەی هوشیاریە کە ئەویش تەنیا هەموو ئینسانێک لە جارێکی دیکە لە سفرەوە دەست پێ ناکا بۆ پەیداکردنی هوشیاریەک لەسەر دیاردەکانی دەوروبەری خۆی و لەسەر ژیانی خۆی لەسەر ژیانی کۆمەڵایەتی بەڵکو لە چەندین ئاست ئەزموونی لە پێشدایە کە ڕێگاکانی پەیداکردنی هوشیاری بۆ کورتەکاتەوە، مەسەلەن ئەزموونی پێشینەکانی خۆی، ئەوی کە لە ڕێگای نووسین، بە تایبەتی لەگەڵ نووسین پەیدابوونە، ئەوی کە لە ڕێگای هەڵکۆڵینی سەر ئەشکەوت و دار و دیوارەکانی کە وەکو پاشماوە بۆی ماوەتەوە و ئەویشی کە لە بڵێین بۆی کە لە پێشینانەوەیە و هەروە ئەوەی کە لە دەوروبەری خۆیەتی، مەسەلەن زۆر جار ئینسان هاوچەرخ لە تەجروبە و ئەزموون لە هاوچەرخەکانی خۆی وەردەگرێت، لە کۆمەڵەکانی تەنیشتی خۆی، لە دەوروبەری، لە برادەر و دراوسێکانی و تێکەڵی ئەکا بە ئەزموونی هۆشیارانەی خۆی. بۆیە لە نەتیجەی ئەمەیا مرۆڤ جۆرێک لە داوای لێبوردن ئەکەم خۆت خۆت قەتعی کەیە زۆر جار لە ئینسان لە نەتیجەی ئەو ئەزموونەی کە وەری دەگرێت لە پێشینەکانی خۆی لە دەوروبەرەکەی خۆی و هی خۆشی تەجروبەی ژیانی خۆی هوشیارێک پەیدا دەکات لەسەر ئەم دیاردانە و پەرچەکردار دەنوێنێت لە بەرامبەریا. بۆیە مرۆڤی هوشیار ئەو مرۆڤانەن کە ئەم هوشیاری خۆیان کە لە بوارە جیاجیاکانی ژیانە بەدەستی دێن ئەخەنە خزمەت خۆیان و کۆمەڵەکەی خۆیانەوە بۆ ئەوەی ئەو کەموکوڕیانەی کە هەن لە لە ژیانە لە کۆمەڵگەکەی خۆیان لە ژیانی خۆشیا کورت کرێتەوە کەم بکرێتەوە بۆیە مرۆڤی هوشیار دەتوانین بڵێ ئەو مرۆڤەیە کە لە ئەزموونەکانی خۆی و دەوروبەری و پێشینەکانی خۆیەوە ڕێگاکانی دۆزینەوەی چارەسەر بۆ کێشەکان کورت دەکاتەوە و ئاسانی دەکاتەوە. قسەکردن لە چەمکی هۆشیاری، قسەکردنە لە چەمکێکی مەرکەزی. وەک قسەکردنە لە چەمکی عەدالەت، وەک قسەکردنە لە هەندێک چەمکی تر کە لە ڕووی ڕۆشنبیری و فکریەوە پێیان وترێت چەمکێکی مەرکەزی. هۆشیاری یاخود وەعی دەرەنجام ئینتاجی عەقڵە، واتە ناتوانانی تۆ بڵێ دڵێکی هۆشیاری هەیە ینی تەواو نیە قسەیە چاوێکی هۆشیاریە نەخێر عقلێکی هۆشیاری هەیە واتە هۆشیاری سیفەتی عقلە کاری عقلە و دەرەنجامی عقلە بۆیە هەر کات باز لە هۆشیاریەکەی نەمە سەرکاریمان لەگەڵ عقلا هەیە لێرەشا هێندەی کە نەچینە بەعدە ئەکادیمیەکەیەوە هێندەی کە لە ئاستی عقلی گشتی قسە لەسەر ئەم چەمکە بکەین دوو جۆر هۆشیاریمان هەیە دوو جۆر وەعیمان هەیە وەعیەکمان هەیە کە وعی ڕاستەقینەیە وەعیەکمان هەیە وعی زائیفە واتە ئەوەی کە ساختە بە کوردەکەی بێتە ساختە وعی زایب ساختە هەردووکیشی هەر ئینتاجی عقلە بەڵام بەڵام بۆ ئەوەی تێبگەین و لەوێەوە ئێمە خوێندنەوەمان هەبێ بۆی پێویستە ئەو جیاکاریە بکەین عقل دوو جۆر وەعیمان بۆ ئینتاجەکە وەعێکیان وعی ڕاستەقینەیە وعێکیان وعی زایفە ئەگەر بە نمونە بهێنینەوە دەزگاکانی ڕاگەیاندن لەگەڵ حورمەتمان بۆ جەنابتان کە دەزگایەکی ڕاگەیاندنن زۆر جار عامیل و هۆکارێکی بەرهەمهێنانی وەعی زائیفن هۆشیاری ساختەن واتە خەریکی چاوبەستکردنی چاوبەستکردنی کۆمەڵگان. بۆیە زۆر جار ئەوانەی کە لە بواری کاری ڕاگەیاندنا کارەکەن، بۆ ئەوەی هاوڵاتی بگاتە هەواڵێکی ڕاست، زۆر جار تەوسیەی هاوڵاتییەکەن کە گوێ لە کەناڵە جیاوازەکان بگرێ لەبارەی یەک هەواڵەوە. بۆ ئەوەی هیچ نەبێ بە گشتی سوڕەیەکی ڕاستی بۆ دروست بێ. چونکە لە پشت ئەو ئەو دەزگا ڕاگەیاندنەوە کار هەیە بۆ ئەوەی وەعی دروست کا، بەڵام وەعیەکی ساختە. وەعیەکی ساختە. کەناڵی دووهەم کە جارێکی تر ئەکرێت وەعی دروست بکا بریتە لە ئاینی بریتە لە ئاین یاخود بریتە لە پیاوانی ئاینی لەگەڵ حرمەتی زۆرم بۆ باز باز لە ئاینەکەین بە عام لە گشتی چونکە بە حکومی ئاین خۆی وزە و تاقەیەکی گەورە زیاد دەتوانم بڵێم لە کایەکانی تر ئەداتە زۆرینەی تاکەکانی نێو کۆمەڵگا، لەوێوە ئەکرێ بکرێتە کەناڵێک بۆ ئەوەی وەعیەکی زائیف هۆشیارێکی ساختە دروست کرێ و دەرەنجام ببێتە لەمپەرێک لەبەردەمەوەی کە تاک یاخود هاوڵاتیەکی هۆشیار دروست ببێ. قسەکردن لەسەر چەمکی هۆشیاری، قسەکردن لەسەر چەمکی وەعی بابەتێکە کای فەلسەفە گرنگی پێداوە، خودی ئایین لە بنەڕەتە بۆ ئەوەیە کە مرۆڤ لە مرۆڤێکی ناواعیەوە کە کە پەرستشەکات بۆ با بڵێین شتێکی غەیری خوا بیکاتە کائینێکی واعی واتە موشکیلەکە لەو شتا نییە کە دەپەرسترێ موشکیلەکە لە خودی مرۆڤەکەیە کە هەڵگری وەعی و هۆشیاری نییە چ فەلسەفە چ ئایین و چ سەرجەم کایەکانی تر کاری بنەڕەتی و ئەساسیان بەلایەنی کەمەوە ئیدیعای ئەوە ئەکەن کە هۆشیاری بۆ تاک بۆ مرۆڤ دروست کەن و لە هەمان کاتدا ئەکرێ هەر ئەمانە خۆیان ببنەوە بە عامیلێک کە لە ینی ناهۆشیاری دروست کەن ناهۆشیاری دروست کەن بۆ تاک. بەڵێ هۆشیاری کۆی هەڵسوکەوت و دید و تێڕوانین و زیندە چالاکیەکانی مرۆڤ لە چوارچێوەی کۆمەڵگە و لە چوارچێوەی سروشت و ژینگەدا پێی وترێ هۆشیاری. دیارە هۆشیاری بۆ خۆی بەرەنجامی عەقڵە و عەقڵیش بەرەنجامی تەفاعولاتی مادیە. بۆیە ئەتوانین بڵێین وشیاری، ڕەنگە ئەمە تێڕوانینی هەندێ لە بیرمەندان بێ، بەرەنجامی مادەیە. مارکسییەکان بەم شێوەیە یانی ئەڕواننە هۆشیاری و یان شرۆڤەی هۆشیاری ئەکەن. هۆشیاری بە پێی قۆناغەکانی تاریخ گۆڕانکاری بەسەرا هاتوو. بۆ نموونە یانی بیرمەندی گەورەی یۆنانی ئەرستۆ کاتێ باسی ژینگەی جوگرافی ئەکات ئەیبەستێتەوە بە پێشکەوتنی وشیاریەوە، هەتا ئەو پێشکەوتنەی پێشکەوتنە شارستانییەی کە لە یۆنانی کۆنا هەبوو ئەڵێ بەرەنجامی ژینگەی جوگرافی یۆنانە لەبەرئەوەی مەوقعی ستراتیجی و جوگرافی یۆنان وای کردووە کە تاکی یۆنانی یان کۆمەڵگەی یۆنانی لە ڕووی هۆشیاریەوە زۆر بچێتە پێشەوە و با بڵێین تەبەنی ئەو ئەو مۆدێرنەیە بکا کە لە یۆنانی کۆنا هەبووە. ڕەنگە بۆنابۆرد دیسان هەمان دید و تەسەوری هەیە کە ژینگەی جوگرافی کاریگەری جددی لەسەر هۆشیاری تاک و لەسەر پەیوەندیە کۆمەڵایەتیەکان هەیە و ئارناردیش دیسان هەمان دیدی هەیە هەتا ئەو جیای ئەکاتەوە ئەڵێ دانیشتوانی مەنتیقە ساردەکانی جیهان لە ڕووی هۆشیاریەوە لە پێشترن لە مەنتیقە گەرمەکان بۆیە ئەگەر یعنی ئەمەی پێشەوە وتمان پێناسەیەکی هۆشیاری بێ ئەو چەمکانی کە باسمان کرد کارتێکراوەکانی سەر هۆشیارین و بە ڕەغمی ئەوە پەیوەندیە کۆمەڵایەتیەکانیش دیسان ئەگەر هۆشیاری بڕیار لەسەر پەیوەندیە کۆمەڵایەتیەکان با بە دیوێکە، بە دیوی دووەما پەیوەندیە کۆمەڵایەتیەکان کە زادەی پەیوەندی ئینتاجی کۆمەڵگان دیسان بڕیار لەسەر ئاستی ژیاری و ئاستی هۆشیاری تاکی کۆمەڵگا ئەدەن. ئەڵبەت هۆشیاری یەکێکە لە پێدراوە گرنگەکانی مرۆڤ، بەو مانایەی ڕاستەوخۆ کاریگەری لەسەر خووڕەوشت و ڕەفتاری ئەبێت. کەواتە لەحزەی بەرکەوتنی هۆشیاریمان بە دەوروبەر و ئاشنابوونی بە کۆمەڵێک پێدراوی زانستی، ڕاستەوخۆ ڕەنگدانەوەی لەسەر خووڕەوشتمان ئەبێت. بە مانایەکی دیکە هۆشیاری پێدراوێکی تیۆری ڕووت نییە لە زیهنماندا هەڵیبگرین، بەڵکو بە شێوەیەکی ئۆتۆماتیکی کاریگەری لەسەر جوڵە و ڕەوشتمان ئەبێت. بەم جۆرەش ئەگەر هۆشیاری سەرەتا پێدراوێکی مەعنەوی بێت و پانتاییەک لە هزرماندا داگیر بکات، ئەوا باشتر هێدی هێدی ڕەنگدانەوەی لەسەر زمان و کردەوەکانمان ئەبێت. بەمەش توانیومانە هۆشیاری بکەین بە هێزی گۆڕانکاری و پەڕینەوە لە قۆناغێکی دیاریکراوەوە بۆ قۆناغێکی دیکە. ئەزانی وشەی فریادڕەس لەو مەجالەدا من نازانم سیاقەکەی چۆنە بەڵام ئینسانی هوشیار هەمیشە ئەهلی مۆقفە ئەهلی هەڵوێستە هەڵوێستە گرێ و بەرامبەر زڵم و نەحەقەکان ئەوەستێتەوە ناتوانێت بێ دەنگ بێ ئەمە بێتە فرێدڕەسێک بۆ خۆی و بۆ کۆمەڵگاکەشی من نمونەیەکی بچووک هێنمەوە ئەگەر بۆ نمونە لە کۆمەڵگای لەندەن بەریتانیا پیرێژنێکی 80 ساڵە بچێتە ناو مارکێتێکی سەوزە میوە فرۆشتنەوە ئەو میوە و سەوزەی حەزی لێی دەست نەکەوێ ئەیکاتە شاتە شات ئەیکاتە قیژە قیژ ئەڵێ ئەم مارکێتە ئەم ئەم سۆپە مارکێتە کاتی خۆی مشتم لێ کڕی و ئێستا ئێوە کە نیتانە ئەوە حەقی منە خۆن چونکە من ناتوانم بڕۆمە شوێنێکی دوورتر بیکڕم یعنی ئەمە وای کردووە کە هوشیاری ئەم ئینسانە بە مافەکانی خۆی ئەوە قبوڵ نەکا کە دوکانەکە شتەکەی تیا نەبێت ئەمە بەڵگەیە لەسەر ئەوەی کە کۆمەلگا و تاکەکانی کۆمەڵگا گەیشتوونەتە ئاستێک لە هوشیاری کە ئیتر قبوڵ ناکەن لە لایەنەکانی تر ئەوانەی کە زۆر لە حکومڕانە بەدەستە حکومڕانی جا ئابووری یاخود سیاسیە مافیان بخوا لە هەم کۆمەڵگا ئەوروپیا بۆ نمونە کەسێک کە حاکمە وەزیرە یاخود سەرۆک وەزیرانە لە ماوەی خۆی تێپەڕێ قبول ناکەن لی هەر برادەرەکانی خۆی یەن بگژیاوە لە ئەو بەو سیستمەی کە قانون دایناوە ڕێگای پێگرن بە شێوەیەکی گشتی ینی هوشیاری لەسەر هەر کام لەو پرۆسی سیاست بێ یاخود ئابووری بێ یاخود کۆمەڵاتی بێ ئینسانەکە کاتە ئەهلی ڕاوەستان و تەحەدا چونکە هوشیارەکە پێڵە کە بێ وا بکە چۆن خەڵکی دینی بۆ نمونە کە هوشیارێکی دینیان هەیە لەسەر مەسەلەکانی خۆیان ئەوەستنەوە و ئامادە نین سازشی لەسەر بکەن کەسێک هوشیاری سیاسی یاخود ئابووری یاخود کۆمەڵاتی یاخود سایکۆلۆژیشی ئەمانەش هەر بە هەمان شێوە توانن لە کاتی پێویستە بێنە دەنگ چونکە ئینسانێکی کە هوشیاری نییە یاخود عقلی باش بەکار نەهێناوە ناتوانێت بێتە دەنگ چونکە لەسەر چی بێتە دەنگ هوشیاری نییە تا بێتە دەنگ بۆیە یەکێ لە ئەندێشمەندەکان باس لەوە کاکاڵێ ئینسانی ناهوشیار وەکو مێگەلێک گوایە کەسێ وەکو بوونەوەرێک لەناو مێگەلێکە کە ئەڕات وێت و هیچ جیاوازێکی لەگەڵ گیاندارەکانی تران نییە لە ئەساسە ئەوە ئینسان ئینسان ئەساسی وجودی ئینسان هوشیارەکەیەتی و ئەم هوشیارش کە ئەچێتە ئاستێکی. باڵاوە یاخود ئاستێکی پێویستەوە ئەو کەسە بێتە کەسێکی چالاک و فعال لە کۆمەڵگەکەشیا بێگومان. بە بڕوای من ئێمە هوشیاری سیاسیمان باش نییە باقیاتی هوشیارەکانی تر یعنی خەڵک وەزعی باشە یعنی خەڵک ئێستا ئەم بەهۆی ئینتەرنێت و سیستمی ئەلکترۆنی جیهانیەوە بەڕاستی ئێستا هوشیاری ئینسانەکان زۆر زیادی کردووە یعنی هەر کەسێک خۆی یەک یەک خوێندنگا لە بەردەستیایەتی یەک قوتابخانەی گەورە لە بەردەستیایەتی ئەتوانێت پەیوەندی بکە بە هەر شوێنێکی دنیاوە لەم سەر تا ئەو سەری ئەتوانێت خۆی فێرکە ئەتوانێت ئاگادار بێ ڕێگریەکی وا نییە بۆ هوشیاربوون لە باری ئابووری، لە باری کۆمەڵایەتی، لە هەموو بوارەکانی لە بواری زانستی، لە هەر بوار لە بوارەکانە لەم وڵاتە ڕێگری نییە چونکە ئەوە تەکنیکە ڕێگری هەیە بۆ هوشیاری سیاسی لەم وڵاتە چونکە تەبەقەیەک گروپێک تاقمێک پێیان باش نییە کە خەڵکەکە لە باری سیاسی هوشیار بنەوە ڕاستیەکان ناڵێن درۆ لەگە خەڵکە ئەکەن ڕاستەکان ئەشارنەوە زانیارەکانی کە پەیوەندی بە حکوومەتەوە ئەیشارنەوە ئەمانە وای کردو کە هوشیاری سیاسی لەم وڵاتەدا پێویست بێ بۆ تاکەکان و هەر نەبوونی ئەم هوشیاری سیاسی یاخود کەمبوونی ئەم هوشیاری سیاسی وای کردو کە دۆخی وڵاتی ئێمە بەم شێوە بڕوات چونکە ئەگەر هوشیاری سیاسی زیاد بێ تاکەکانی کۆمەڵگا مەوقف ئەگرن هەڵوێست دەگرن بەرامبەر بە دەسەڵاتدارەکانی خۆیان. بە گوێرەی بوارەکان یانی مەسەلەن ئێمە دەمانەوێت مەسەلەن هوشیاری لە بواری سیاسیە یانی گرفتێکمان هەیە یان گرفتەکەمان قسەکردن لەسەر بواری سیاسەت بۆ نمونە تەماشاکەی یانی ئەو هوشیاری کە هوشیارە سیاسیەی کە ئینسان و کۆمەڵگەکان هەیانە ڕۆڵی زۆر دەورە یانی زۆری دەورەگێڕێ لەوەدا کە پێوەری با بڵێین هوشیاری تاکێک یان کۆمەڵگەیەک یان چینێک لە چینەکان یان دەستەبژێرێکی حوکمڕان بدۆزینەوە و هەندێک جار لە بواری مەسەن هوشیاری ڕەنگە لە بواری ژیانی تەجروبەی ژیان هەبێت واتە ژیانی کۆمەڵایەتی چۆنەتی پێکهێنانی خێزان چۆنەتی گەشەکردنی کۆمەڵگا هەندێک جار هوشیاریەکە لە بواری مەسەن ئابووریە هەندێک جار هوشیارێکە لە بواری ئاینیە و عادەتەن بە مرۆڤی هوشیار بەو کەسە دەوتن کە هەر ینی مرۆڤی هوشیار ئەو تاریفەی بەسەرا جێبەجێ بێ ئەمڕۆ بەسەر ڕووناکبیرا جێبەجێ دەبێت کە لە هەر بوار لە بوارەکانی ژیانە جۆرێک لە جۆرەکانی هوشیاری هەیە و دەتوانێت بەراورد بکە یعنی مەسەرم بەراوردەکە چییە لێرە بۆ نمونە ئەگەر سەیری دیاردەیەک مەسەرەن بۆ ینی مەسەر ڕۆژکەی هەڵدێ و ڕۆژکەی ئاوا دەبێ ئەمە ئینسان لە نەتیجەی تەجروبە و نەتیجەی خوێندنەوەکانی خۆی و دیتنی ینی ژیان و ڕامان لە سروشت ئەزانێ مەسەرەن بۆ نمونە سەعات ئەوەندە خۆر هەڵدێ لەبەرئەوە مەسەلەن هەندێک کار و چالاکییە لەو کاتانە دەیکا ڕەنگە لە کاتێکی کە نیکا هیچ مرۆڤێکی هوشیار نییە بۆ منە لەگەر لە لوتکەی گەرمایە بۆ منە هەندێک چالاکی بنوێنێت کە چوونە دەرەوەی تێدایە مەسەلەن یعنی هەندێ هیچ زەحمەتە مرۆڤ لە ناو مەسەن لە ناو دەریادا خانوو دروست بکە مەسەن مرۆڤ لە وشکانیە خانوو دروست دەکات ئەو تەجاربانە دەبنە هوشیارێک لای مرۆڤ کەوا دەکات یعنی هەندێک کەس هوشیاریەکیان هەیە، هەندێک کەس سەبارەت بە نەدیتنی ئەو تەجروبەیە و لە سەبارەت بە نەخوێندنەوەیان و سەبارەت بە یانی پەیدا نەکردنی زانیاری لەسەر بابەتێک دەکەونە کەموکوڕیەوە. بێگومان لە وشیاریشا وەکو هەر بابەتێکی دیکەی ژیان هەندێک جار بەهرەی خوایش دەورەگێڕێت لەم مەسەلەیە. مەسەلەن خوای خوای گەورە مەسەلەن بەهرەتێ بارەیە دا بە مرۆڤێک کە ڕەنگە جیای کاتەوە لە مرۆڤێکی تر کە بەهرەی زوو تێگەشتن لە مەسەلەکان و ڕەنگە بەهرەی زوو لێکدانەوەی دیاردەکان بێت، بەڵام بە نەتیجە بەشی زۆری دیاردەکانی هوشیاری کە فێربوون لە تەجاروبەکانی ژیان موکتەسەبە واتە ئینسان خۆی بەدەستی دێنێت. کۆمەڵگەی هوشیار بەرەنجامی تەجاروبەکانی خۆیەتی و بەرەنجامی خوێندنەوەیەتی بۆ تەجاروبەکانی دەوروبەری. عیلاقەیەکی جەدەلی هەیە لە نێوان هوشیاری کۆمەڵگەکان و هەروەها ئەو ئاستە لە گەشەکردنی کۆمەڵگەکە کە پێگەیشتووە. مەسەلەن بۆ نمونە گەر کۆمەڵگەیەک وشیار بێ دەتوانێ ئاستێکی گەشەکردوو لە ژیانی کۆمەڵایەتی و ئابووری و لە سیستەمی حوکمڕانیکردن و لە سیستەمی ڕێکخستنی ژیان و حەتا لە هوشیاری ئایینی کە مەسەلەیەکی ڕۆحیشە لە کۆمەڵگەیەکی هوشیارە باشتر بەرهەمی دەبێ و دەست یانی باشتر بەرهەمەدا بەدەستەوە و لە هەمان کاتا لە کۆمەڵگەیەکە کە گەشەکردوو بێ بەرهەمی ئەم کۆمەڵگە گەشەکردووە هوشیاریی باشترە لە هەموو ئەو ئاستانەی کە باسمان کرد یانی عیلاقەکە جەدەلییە و دیسانەوە دەیڵێن بەرهەمێکی گەشەکردوو کە ئەتوانێ هوشیاریی گەشەکردوو دروست بکا ئەو هوشیاریە گەشەکردووە دەتوانێ ئاستی کۆمەڵگەکە بەرێتە یانی زیاتر بەرێتە پێشەوە بەم شێوەیە یانی کۆمەڵگەیەکی دواکەوتوو کۆمەڵگەیەکی با بڵێن با بڵێن ئەزموونی نییە سەرەتایە دروست بووە لەسەر یانی لەینە احتکاکی لەگەڵ ئەزموونەکانی دەرەوبەری خۆی نییە ئەم کۆمەڵگەیە مەسەلەن ناتوانێت وشیاریی باش ڕەنگە وشیاریەک بەرهەم بێنێ بە قەدەر یانی بە قەدەر زەمینە و ژیانی خۆی. بەڵام لەگەڵ تێکەڵ بوونی شارستانێتەکان و گەورە بوونی یانی ژیان مەسەلەن سەیرەکەی هەر هەموو هەندێک کۆمەڵگا مەسەلەن جاران دەیتوانی یانی چۆڵی خود کەفایی هەبێ یان بەشی خۆی هەبێ لە هوشیاری و کە خزمەتی کۆمەڵگەی خۆی بکا بەڵام لەبەر ئێستا تێکەڵ بووە لەگەڵ کۆمەڵگەکانی دیکەدا یانی وەکو جاران نەما جاران مەسەن بۆ نتوە لە لادێکە ئاستی هوشیاری کۆمەڵایەتی و ئاستی هوشیاری خەڵکەکە بە قەدەر پێداویستەکانی گوندەکە بوو بەڵام کە گوند کارەبای بۆ دەڕوا و جادەی بۆ دەڕوا تێکەڵ بوونەکەی فەیسبووکی پێدەگا وەکو هینە ئەم ژیانە ئەم بەراوردکاری ئەو سیستەمە و مەنزومە ژیانە تێک دەدات و ئەبینی ئەو ئاستە لە وشیاری کە جاران بەشی پێداویستیەکانی کۆمەڵگەکەی دەکرد مەسەلەن لە قۆناغێکی داهاتوە بەشیان ناکات. بێگومان چەمکی وشیاری وەکو وتمان سیفەتە، ئاوەڵناوی عەقڵە. ئەکرێ ئێمە لێرە بە پێی ئەو کایانەی کە باسی تیا ئەکەین بۆ هۆشیاری، بڵێین هۆشیاری سیاسی، بڵێین هۆشیاری ئایینی، بڵێین هۆشیاری هەموو هەموو بوارەکان ئەگرێتەوە. وەکو باسی ڕاگەیاندنمان کرد، باسی ئاینمان کرد. مەسەلەن بۆ نمونە لە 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 کایی فەلسەفە کۆی مێژووی ئەوروپا ئەگەر لەسەر بنەمای ئەم چەمکەی کە جەنابت دەتەوێت لەم بەرنامەیە باسی بکەی کە بریتیە لە هۆشیاری، سێ قۆناغی گرنگ و گەورە بە خۆیەوە ئەبینێ. قۆناغی ڕێنیسانس، یانی قۆناغەکانی ڕێنیسانس کە دەست پێکا لە مێژووی ئەوروپا لە سەدەی دوانزە و سیانزە بە دواوە هەتاوەکو قۆناغی دووەم کە پێوترێ قۆناغی عەقڵانیەت کە لای دیکارت و کانتە لە 1600 و لە 1700 دواتر کە شۆڕشی فەڕەنسایە ئەمانە هەموو هەموو شۆڕشی وەعین شۆڕشی هۆشیارین شۆڕشێکن کە ئامانجی ئاراستەی هۆشیارکردنەوەی تاکی ئەوروپیە هۆشیارکردنەوەی تاک ئاینی ئیسلام وەک مێژووی ئەم ناوچەیە کە دیارە کە باز لە مێژووی ئەم ناوچەیەکەین لابوت یعنی باز باز لە مێژووی ئیسلام ئەکرێ ئاینی ئیسلام خۆی بۆچی دێ بۆ دروستکردنی وەعی بۆ لە نێو کۆمەڵگا باشە بەڵام دواتر دواتر جارێکی تر تەسەور کەیانی جارێکی تر دەکرێت هەر ئاین خۆی بکرێتەوە بە هۆکاری ستەمکاری بۆیە بۆیە ئەو ئاینەی کە کۆمەڵگایەکی ناهۆشیاری کاملەن کە ناویە برێ بە سەردەمی پێش ئیسلام ناوی بەس عەسری جاهیلی بە جەهل ناو دەبرێ ئەکاتە کۆمەڵگایەکی هۆشیار هۆشیار نەک بە بە مەعنا کەی تێگەیشتنمان ئێستا لە ئایین ئایینە فیقهیەکەی ئێستا تەسەور دروستەکا بۆ تاکی عەرەبی موسڵمانی ئەو کاتە بە گشتی تەسەور بۆ کەون تەسەور بۆ ئینسان تەسەور بۆ وجود باشە ئینسانێک کە لە نێو بقعەیەکی بچووکە ئەژی رب الناس اله الناس ملک الناس ئەیکاتە ئینسانێک کە بیر لە ناس بکاتەوە لە مەوجودێکی بچووکەوە ئەیکاتە مەوجودێکی گەردوونی واتە چی چی لێکە وعی بۆ دروستەکە هۆشیاری بۆ دروستەکە بەڵام دواتر بەڵام دواتر لەلایەن هێزێکی ستەمکارەوە هێزانێکی ستەمکارەوە کە مەساڵحی جیاجیایی هەیە جارێکی تر ئاین ئەکرێتەوە بە عاملی ئیستبداد و خوازیاری کۆمەڵگایەکی ناهۆشیارە، لە هەمان کاتا سەیرەکەی حەرەکاتی جیاجیا سەرهەڵدا، مەسەلەن موعتەزیلە، ئیخوان الصەفا لە مێژووی ئیسلامیە، ئەمانە واز لەوە بێنە هەندێک دەرهاویشتەی تریان ئێستا قسەی لەسەر بکەین کە وەختی ئەوە نییە، بەڵام لە خودی خۆیا ئامانجی یەکەمیان دروستکردنی هۆشیاری بووە لە نێو کۆمەڵگای ئیسلامیە. کە ئەو کاتە دەرەنجامی نەبوونی هۆشیاری هێزێکی ئیستبدادی ستەمکار ستەمکار هاتوتە ناوەوە کە بە ناوی خوا و بە ناوی دینەوە حکومی کردووە. دواتریش تەبعەن لە سەدەی پێنجەم بەدواوە هەر لەناو تاریخی ئیسلامیا حەرەکاتی تری عیرفانی دروستەبێ کە ئامانجی هۆشیارکردنەوەی دینە بەڵام بە نەمەط و بە مۆدێلە عیرفانیەکەی کە هۆشیارکردنەوەی دڵە باشە هەموو ئەمانە چ ئەوەی کە لە تاریخی ئەوروپا باسمان کرد وە چ ئەوەی کە لە مێژووی ئیسلامیا باسمان کرد ئامانجە یەکەمەکەی بریتە لە دروستکردنی وەعی بۆ لەبەرەوەی دەرەنجامی نەبوونی وەعی لە تاکی کۆمەڵگای ئیسلامی و کاتا حکومێکی استبدادی هەیە لەوێوە ئەگەر ئامانجی بەرنمەکەی جەنابێت و ئامانجی باسکردن لەم چەمکە قسەکردن بێ لەسەر ئێستای کۆمەڵگا ئەبێ بڵین وەعی چەندە حزوری هەیە لە کای سیاسە بەداخەوە بەداخەوە کاک هێمن من ئامادەم ئەم نیقاشە لە لەگەڵ هەر بەڕێزێکی تری تابعی حزبێکی سیاسیا بکەم حزبی ئێمە وەک چوارچێوەیەک بە گشتیڵە حزبی ئێمە وەک چوارچێوەیەک هێندەی کایەیەکە بۆ گەوجاندن. هێندە کایەک نییە بۆ هۆشیارکردن هێندە کایەک نییە بۆ هۆشیارکردنەوەی کۆمەڵگا باشە بۆیە دەرەنجام ئێمە خێڵمان هەیە حزبمان هەیە نەتەوەمان نییە هاوڵاتیمان نییە هاوڵا من بە نمونە بۆ تێنمەوە ئێستا من تەقیمی لێرە حزبەکان ناکەم دیارە تۆ جەنابەت ئەم وەزع سیاسیە ئاوا عەزیەتی داوی و بینەران بێتاقەتن دەرەنجامی وەزعی کە هەیە دەرەنجامی ناوەعی بوونی خۆمانە ئەمە باز لەوە نییە مەسئولیت لەسەر شانی ئەحزابی سیاسی و قیادات سیاسی بینە خوارەوە نەخێر کۆمەڵگای ناهۆشیارە هێزی ستەمکار دروستەکە باشە بەنمونە ئێمە باشترین حاڵەت لە ناو حزابە سیاسەکانی خۆمانە واز لە حکومدارە ستەمکارەکان بێنە بە هەردوو حزبە ڕئیسەکەەوە باشە ئێمە جەماوەر کە دڵخۆش بێ بە قسەکانی حزبی سیاسیمان ئێمە دڵخۆش بوون بەوەی کە بە نمونە لە پەیامەکانیا کە کە گەر کۆی حزبەکان لە کاتی انتخاباتەکانە سەیری نەهجی کارکردنیان بکە جگە لە کۆمەڵی خاڵ بۆ گەوجاندنی کۆمەڵگا شتێکی تر بەدی ناکەی بۆ نمونە ئەگەر دەنگ بە ئێمە بەن موچە ئەبڕینەوە بۆ کابانی ناوماڵ باشە ئەمە مقاڕنەی کە لەگەڵ کۆمەلگای سویسریا کە نزیکەی دوو مانگ لەمەو پێش کە نزیکەی لەگەڵ حرمەتما بۆ ئەو حزبە سیاسیەی کە ئەو پەیامەی هەڵگرتبوو کە زۆر تەسحیشی یاداوە لە پێناوی ئەوەی کە حەقێکی عادلانەی خەڵک بگێڕێتەوە وەعیەکی جۆرە لە وەعی دروست کردو بۆ ئەوەی خەڵکی بە تەنگ مافەکانی خۆیەوە بەڵام ئەم قسەیە و ئەم خیتابە مقارنە کە لەگەڵ کۆمەڵگای سویسریا کە دوو مانگ لەمەوە پێش حکومدارەکانی سویسرا ئیعلانیان کرد کە ئێمە لەمەوە دوا هەموو هاوڵاتیکی سویسری معاشی بۆ بڕینەوە سۆشیالی بۆ بڕینەوە هەموو کۆمەڵگای سویسریاتە سەر جادە وتیان ئەمەمان قبوڵ نییە لەبەرەوەی کۆمەڵگای سویسری بێتە تەمەڵخانەیەکی گەورە ئەمە چی ئەمەی دروست کرد هۆشیاری ئەمەی دروست کرد هۆشیاری ئەمەی دروست کرد بۆیە بۆیە عاملی ئەسڵی ینی چ جەنابت چ بە خوێنەران مەسەرەن لە ئەدەبیاتی ئێمە چیرۆکی مەسلەی ویژدانی ئەحمد مختار جاف چیرۆکێکی زۆر کورتە هاوڵاتی ئەمە گەر بیخوێنێتەوە یاخود ناوێکی ترە چۆن بوومە خانەدان هاوڵاتی ئەمە گەر بیخوێنێتەوە تێئگات کە دەسەڵاتدار واتە سیاسی، ڕۆشنبیر، پیاوی ئایینی و مەرکەزی ئایینی و هەموو ئەمانە چۆن بۆ ئیدامەدان بە حوکمی خۆی خەریکی گەوجاندنی کۆمەڵگایە و یەکەمین شوێن کە دژیەتی بریتیە لە وەعی. بریتیە لە هۆشیاری لە کاتێکا کە ئایین لە کاتێکا کە ڕۆشنبیری لە کاتێکا کە هەموو ئەمانە عامیلی وەعین عامیلی هۆشیارین بەڵام ئەکرێت بە دیوێکی ترا بەکاربێننەوە بۆ وەک وتم لەگەڵ حرمەتما بۆ گەوجاندنی کۆمەڵگا. وشیاری وەک فریادڕەس ئەو وشیاریەیە کە با بڵێین ئیستقرار ئیستقراری نەفسی بۆ کۆمەڵگا، ئیستقراری کۆمەڵایەتی دروست بکا، ئاسایشی کۆمەڵایەتی و ئاشتی کۆمەڵایەتی بپارێزێ. لەبەرئەوەی وەک پێشتر من ئاماژەم پێکرد چۆن یانی وشیاری تەئسیری هەیە لە دروستکردنی کۆمەڵگەی مۆدێرن، دیسان کۆمەڵگەی مۆدێرنیش تەئسیری هەیە لەسەر هۆشیارکردنەوەی تاک. بۆیە ئەمە یانی وەک بڵێین لە هاوکێشەیەکایە کە هەردوو لایەن یەکتری تەواوەکەن. لەبەرئەوە کاتێک هۆشیاری ئەبێ بە فریادڕەس کە تەبەنی کۆمەڵگەی مۆدێرن بکات، تەبەنی کۆمەڵگەی مەدەنی بکات، تەبەنی پێکەوە ژیان و ئاشتی و لێبوردەیی کۆمەڵایەتی، تەوازع و تەساموحی کۆمەڵایەتی بکات. بۆ خۆی کۆمەڵگەی ناوشیار ئەو کۆمەڵگەیەیە کە با بڵێین جزوری توندڕەوی تیا سەر هەڵئەدا. تۆ سەیری مەسەلەن عێراق بکە. عێراق لە دوای پرۆسەی ئازادییەوە ڕاستە مەسەلەن لە دیکتاتۆریەت ڕزگاری بوو پێی نایە قۆناغیشکەوە، بەڵام ناهۆشیاریی کۆمەڵگەی عێراقی کە زادەی مەسەلەن کلتورێکی توندی تەئریخی پێشترە، ئێستە وا بووە ئەو دارولسەلامەی کە ئەو بەغایی کە پێمانەوت دارولسەلام لە زۆر جارا یانی ئەبێ بە شەقامەکانیان سوور ئەبێ بە خوێن. لەبەرئەوە یانی بوونی ناوشیاری ئەبێ بە سەبەبی تەفعیل بوونی توندوتیژی و ئیرهاب کە ئەمە مەترسییەکە هەر لەسەر کۆمەڵگەکە نا بەڵکو لەسەر دەوروبەر و لەسەر کۆی دنیا و لە ئێستاشا یعنی کرانەوەی کۆمەڵگا لەبەرەوەی ینی تاکی کۆمەڵگە پشکی هەیە لە دروستکردنی ڕای گشتی لە ئاستی دنیا بەهۆی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە بەهۆی بچووکبوونەوەی دنیا ئێستا دنیا بۆ بە چاوە چۆلەکەیەک بە پێناسەیەکی گشتی. لەم کاتەیا تاک کاریگەری لەسەر ئاراستەکردنی سیاسەت نەک لە ئاستی کۆمەڵگەکان لە ئاستی دنیا هەیە لە کاریگەری لەسەر دروستکردنی ڕای گشتی لە کۆی دنیا هەیە لەبەرئەوە ئێستە تاک موئەسیرە موئەسیرە بۆ دروستکردنی ڕای گشتی بۆ ئاراستەکردنی سیاسەت لەبەرئەوە هۆشیاری تاک ئەبێ بە سەبەبی دروستکردنی ئیستقراری سیاسی لەسەر ئاستی دنیا. ئەڵبەت هۆشیاری کۆمەڵگا یان هۆشیاری دەستەجەمعی کارێکی سانا نییە، چونکە پێدراوە هۆشەکی و زێهنیەکان کە سەرەتا زۆر فەردین، ئەکرێنە پرەنسیبی کردەیی و دواتر بە شێوەیەکی دەستەجەمعی ئەوانی تریشی لەسەر ڕادەهێنرێن. گرفتی هۆشیاری ئەوەیە چونکە لە نادیارییەوە یەت، واتە سەرەتای هەر هۆشیاری وەکو شتێکی نەبینراو و هێشتا ئەزموون نەکراو یەت، بۆیە ئەندازەیەک نامۆیی لەگەڵ خۆیدا هەڵئەگرێت، بەڵام هێدی هێدی ئاسایی ئەبێتەوە و قبوڵ ئەکرێت. بەو مانای هۆشیاری زەوییەک نییە کۆچی بۆ بکەین، حەوزێک ئاو نییە بچینە ناوی، یان دەرزییەک نییە لە خۆمانی بدەین و ئیدی چانسی هۆشیاری بچێتە گیانمانەوە. بەڵکو پرۆسەی هۆشیاری پرۆسەیەکی دەستەجەمعیە و کۆمەڵێک دەزگای گرنگ بەشداری تێدا ئەکەن وەکو پەروەردە و ڕاگەیاندن و زانکۆ و مزگەوت و هەتا دوایی. هەڵبەت جێکەوتی هۆشیاری ئەشێ بۆ کۆمەڵگا بەرهەمی گەورەی هەبێت و بیخاتە دۆخێکی ژیانکردنەوە کە بایەخ بۆ تەمەنی مرۆڤ دروست بکات. کۆمەڵگای هوشیار ئەو بەرەنجامە هەیە کە لە وڵاتانی پێشکەوتوای بینی وڵاتانی پێشکەوتو هەر لە چین و سنگاپورە و تایلەند و تاگاتەوە بە ئەو سەری ئەوروپا و ئەمریکا ئەمە کۆمەڵگەی هوشیارن یانی کۆمەڵگەکان هوشیارن و توانیویانە یاخود توانراوە دەستەبژێرێکی هوشیاریش ڕەهبەرێتیان بکە کۆمەڵگای ناهوشیاریش ئەو کۆمەڵگانن کە وەکو بەشێک لە ئەفریقا و بەشێک لە ئاسیا کە دەست ئەنوها و ئەشکاڵ نەخۆشی سیاسی و ئابووری و کۆمەڵاتی و ئەناڵێنن یعنی نەخۆشەکان تیانە زۆرە کوشت و کوشتار تیانە زۆرە، برسێتی لە ئاستێکی باڵادایە، فەساد لە ئاستێکی بەرزدایە و پێشکەوتنی ئابووری و پێشکەوتنی گشتی کۆمەڵگا لە ئاستێکی ئێجگار نزمدایە، زانکۆکان لە سقوتن لە هەری خوارەوەی پلەکانی زانستین لە مقارنە بە جیهان یعنی کۆمەڵگای دواکەوتوو ئەو کۆمەڵگانەیە کە هوشیاریتیانە لاوازە یانی هەبوونی هوشیاریکی باڵا وای کردو کە کۆمەڵگەکانی ئەوروپا و بەشێک لە ئاسیا و حتا ئەفریقاش پێشکەون و نەبوونی هوشیاریکی سیاسی باڵاش وای کردو کە هەندێک وڵاتی کەژ وەکو بانگلادیش و هەندێک وڵاتی تری دەوروبەری خۆمان و وڵاتانی عەربی بەگشتی لەگەڵ وڵاتانی تری ئەفریقا بەو شێوەیە بوون کە ئێستا هەن. تەداخولی وڵاتانیان لەسەرە و کڕین و فرۆشتن بە مەوادی بە مەوادی ژێرزەمینی و سەرزەمینیانەوە ئەکرێت و زوڵمیان لێ ئەکرێت بێ ئەوەی خۆیان پێ بزانن. بێگومان لە وڵاتانی دواکەوتووین ئێمە لە وڵاتانین کە هوشیاری سیاسی ئێمە هوشیارێکی سەقەتە بە تایبەتی ینی لە لە کوردستانە بوعدێکی چۆتە جۆرێک لە حیزبیگەرایی و حیزب پەرستی و شەخس پەرستی لە باشووری عێراقیش لە ناوەڕاست و باشووری عێراقیشا حەرەکەتی مەزهەبی حەرەکەتێکی ترسناک و مەترسیدارە کە هوشیاریکی سیاسی دروست و تەندروستی لارادا نەهێشتووە. عەقڵیەتی دینی، عەقڵیەتی مەزهەبی وای کردووە کە هوشیاریە دروستەکە ئەوەی کە پێوترێ لەسەر ڕێگای ڕاست نین. یعنی کەسەکان بە حوکمی مەزهەب و دین و تایفە بیرەکەن نەک بە حوکمی ئەوەی کە ئەمە تاکێکە لە کۆمەڵگادا ئەمەش بێگومان پەیوەندی هەیە بە هەردوو لایەنەکەوە هەم هەم نوخبەی دەسەڵاتدار هەم کۆی گشتی کۆمەڵگا کە ئەمانیش بۆ خۆیان بێگومان ئەکرا نوخبەکە هوشیاریان بکاتە بەس خۆ نوخبەکە خۆی تاوانبارە کە خۆی تایفەگەرێتی و مەزهەبچێتیەکە. سپاس. بەڕای من کۆمەڵگەی ئێمە لە کۆم بەڵێ بەڵێ لە کۆمەڵگەیەکی لە ئێمە لە بەرەی لە قۆناغێکی ئینتقالیان هەندێک دیاردەکانی هوشیاریی باش ئەبینین بەڵام هەندێک دیاردەکانی نوقسانی دەبینین کە ڕەنگە جاران هەستمان پێ نەکرد بێ بەڵام بەهۆی ئەو گەشەکردنە یان هەندێک لە نەخۆشیەکانی کە لە کۆمەڵگەی ئێمەدا هەیە لە کۆمەڵگەی کوردستانی و لە عێراقیشە هەیە ڕەنگە بەرەنجامی ئەوە بێت کە چۆڵی ئێمە لە قۆناغێکی ئینتقالین و لەسەر ئەمە تەماشاکەی ئاستی هوشیاری لە هەندێک بوارە کۆمەڵگەکەی ئێمە لە مەسە ئاستی هوشیاری سیاسی خەڵک لە وڵاتی ئێمە. زۆر بەرزترە حەتا لە قەبارەی تەجروبەی سیاسی لە کوردستانە مەسەلەن بەڵام لە هەندێک بوارە مەس ئاشتی ئاستی زانستی هوشیاری زانستی ڕەنگە لەو ئاستەدا نەبێت مەسەلەن هوشیاری ئابووری وەکوم تەنگژەی ئەخیر دەریخست ڕەنگە لەو ئاستەدا نەبێت چونکە ئەمە مەسەلەیەکی تەنیا تاکەکەسی نییە هوشیاریی دەستەجەمی ئەتوانێت گۆڕانکاری بکا ڕەنگە لە بواری لە بوارە مەسەلەن ئەمانە هەمووی نیشانی دەدات کە ئێمە لە هەندێک بوارە بەڵێ ئاستێکی گەورەتر لە کۆمەڵگەی خۆمانمان هەیە و حەتتا لە کۆمەڵگەکانی دەوروبەریشمان مەسەلەن، بەڵام لە هەندێک بواری دیکەشدا بە قەدەر ئەو ئیحتیاجاتانە نییە کە ئێستا کۆمەڵی کوردەواری هەیەتی و لە ڕاستیا هوشیاری هەندێک جار ڕەبتە بە ئارەزووەکانی مرۆڤیش بۆ گەشەکردن یان ئێستا ئەم ژیانی تێکشەژاوی ئێمە تێداین وای کردووە لە هەموو ئاستەکان و لە هەموو شوێنەکانە خەڵک خواست و تموحات و هیوا ئاواتێکی زۆری هەبێ و ئەمەش کاریگەری لەسەر هوشیاری تاکەکان و هۆشیاری کۆمەڵگەکان داناوە کە هەندێک جار ڕەنگە بڵێین ئاستی گەشەکردنە مادیەکە نەتوانێ تێری ئەو ئاستە لە هۆشیاری بکە مەسەلەن ڕەنگە تەجروبەی دیموکراسی کوردستان بۆ نمونە تازە بێ بەڵام هوشیاری خەڵکی کوردستان لە بەرامبەر کەوەی دیموکراسی چییە حکومڕانی چییە با بڵێن ئاڵوگۆڕی دەسەڵات چییە ئاستەکە زۆر زۆر بەرزە لەبەرەی تەجروبەی خۆی دەبینێ، تەجروبەی دەرودراوسێ دەبینێ و تەجروبەی دنیاش دەبینێ و ئەم با بڵێن تۆڕی پەیوەندی و تۆڕی گەشەکردنی تەکنۆلۆژیایە وای کردووە ینی بەراوردەکان زۆر زۆر بێت بۆیە تەماشا بەڵام گەشەکردنی ژیان خۆی ڕەنگە زۆر بە خاوی ئەڕوا بەڕێوە کە عیلاقی و بەراوردەکانی تاکە کەسەکانەوە نییە بۆیە تەماشاکەی هەندێک جار تووشی بەریەککەوتن و نامۆبوونیش دەبین. بەلایەنی کەمەوە بەلایەنی کەمەوە کۆمەڵگای هۆشیار هەمووان یەکسانن لە بەدەستهێنانی مافەکانا، هەمووان بەرپرسیارێتی سەرشانیان ئەزانن و هیچ شتێک لە غەیری جێگەی خۆیا بەکار نایەت. مێ لە مێژووی ئەوروپا کاک هێمن ناپلیۆن کاتێک کە شۆڕش ئەکات وەعدێکی زۆر ئەدات بە هاوڵاتیانی فەرەنسا کە یەکسانییەکی بێنمونە لە فەرەنسا بەدی بێنێ دواتر تەمان ناپلیۆن شکست دێنە لە وعدەکانیە کە داوێتی بە خەڵک چکە ناواقعیە باشە پەنا ئەباتەوە بەر عاملی ئاین جارێکی تر بۆ ئەوەی کۆمەڵگا قەناعەت پێ بکا کە خەڵکینە ئەوەی کە مافی بەدەست هێناوە بووەتە خاوەن سەرمایە و بووەتە پێگەیەک ئەوەی تر بەدەست هێناوە چکە بەشدار بووە لە شۆڕشا و ئەوی تری ئیتر ئەها پەناباتەوە بەرئین ئەوی تری با بەتەمای قیامەتێکی باشتر ئاخرەتێکی باشتر بێ واتە ئەها ئایین کە عاملی وەعیە، ناپلیۆن بەکاری یەنێ وەک وەسیلەیەک بۆ قەناعەت پێکردنی هەموو ئەو خەڵکەی کە ئینتیزار و چاوەڕوانیەکی گەورەیان هەبوو لە شۆڕشەکەی ناپلیۆن. ئا لەم سیاقایە، ئا لەم سیاقایە مارکس ئەڵێ، مارکس ئەڵێ ئایین چەکی خەڵکە دەسەڵاتدار و سەرمایەدارەکەیە بۆ گەوجاندنی خەڵکە فەقیر و هەژارەکە. واتە ناتوانی مافەکانی بۆ بەدەست بێنی بە کۆمەڵێ وەعد و وەعیدی تر ئەها کە لە چوارچێوەی خەیاڵاتایە با بڵێن لە چوارچێوەی ئەوایە کە تۆ قسەی ئەوەیکەی تر ناتوانانی بۆی بەدی بێنی ئەوە دنیایەکی ترە بۆی بەدی دێ یا بۆی دیدی نایە لەوێوە ئاین نەکرێتەوە عاملە هەر ئەوەشە دواتر نیچە بەعکسەوە ئەو ئەڵێ نەخێر ئاین چەکێکە بەدەست خەڵکە ڕەشەڵۆکەکەی خوارەوە بۆ گەوجاندنی خەڵکەکەی سەرەوە. واتە مەبەستم لێرە ئەوەیە ڕۆشنبیری، هونەر، ئەدەب، ئایین، سیاسەت هەموو ئەمانە ئەکرێ چەکێک بن، یا با وشەی چەک بەکار نەیەنین، ئەکرێ عاملێک بن بۆ دروستکردنی هۆشیاری لە نێو کۆمەڵگا، کۆمەڵگایەکی هۆشیار دروست کا و ئەم کۆمەڵگا هۆشیارە بەلایەنی کەمەوە ئەرکەکانی خۆی بزانێ و مافەکانی خۆی بزانێ. من کاتێک کە ئەرکی خۆم ئەزانم یانی چی؟ واتە مافی تۆ ئەزانم، واتە مافی تۆ ئەزانم. باشە ئەمڕۆ ئەمڕۆ ئێمە ڕێک لە کۆمەڵگایەکا ژین هیچ جۆرە هۆشیارییەکی نیە و نایەوێ بیبێت ئەزانی نایەوێ بیبێت لە سقۆراتیان پرسی دەربارەی ئەو کارانەی کە ئیکا تەمان مەشهور بوو بەوەی کە گەنجەکانی لە خشتە بردووە لە یۆناە ئەیوت من وە گیزە گیزی ئەو مێشەوام کە نایەڵێت تاکێک بخەوێت بۆ یانی چی؟ یانی کاتێک کە من وەعی ئەدەم بە بەرامبەرەکەم ناهێڵم بخەوێ ئەو خەوەی کە ئەیخاتە قاڵبی غەفڵەتەوە هەمیشە وەعی ئیزعاجکەرە وەعی بۆ تاک ئیزعاجکەرە عاملی ئیزعاجە باشە. ئینسانەکانی نێو کۆمەڵگا بەگشتی و بە تایبەتی کۆمەڵگای ناوی ئێمە حەزی بە ئیزعاجکردن نییە، حەزی بە وەعی نییە، حەزی بە هۆشیاری نییە. باشە ئەمڕۆ زۆر بێتاقەتە لەبەرەوەی کارەبا نییە، لەبەرەوەی ناعەدالەتی هەیە، لەبەرەوەی مووچە نییە، سبەی زاکیرە ئیش ناکا، زۆر تەبیعیە لە ئینتخاباتێکی ترا لە ئینتخاباتێکی ترا کەئەنەوە هیچ ڕووی نەیاوە دێتەوە ناو ساحە و وەک ئەنەوەی ئەم میلەتە نەبووە هیچ ناڕەحەتی بینیوە ئەم میلەتە چی بەسەرانەوە ئەم نەتەوە چی بەسەرا نەهات ئەنفالی بەسەرا نەهات کیمیابارانی هەڵەبجەی بەسەرا نەهات جینۆسایدی دنیای بەسەرا نەهات کوا کوا ئەو زاکیرەیە کە هیچ لەسەر ئەمانە بکات نییە باشە ئەمە ئەم قسەیە ئێستا زۆر ئیزعاجکەرە لەوە چێ بەعزێک بڵێن ئێمە لە خەریکی دەوڵەتی نەتەوەین تۆ باس لەوەکەی کە ئێمە وەعیمان نییە نەخێر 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 باس لەوە نییە ئەم کۆمەڵگایە لەگەڵەوەی سەدان و هەزاران گەنجی خوێن گەرمی لە بەرەکانی شەڕا شەهید دەبن بۆ دیفاعکردن لە کەرامەتی بەڵام پێویستی بە وەعیەک هەیە کە ئەمڕۆ بە ستەمکار بڵێ بوەستە هەرێمی کوردستان یانی کرانەوەیەکی زیاتری تیایە. ڕاستە مەسەلەن بەداخەوە لە ئاستی ناوخۆ هەندێ یەکتر قبوڵ نەکردنی سیاسی هەیە، بەڵام ڕەنگە ئەم یەکتر قبوڵ نەکردنە لەبەرئەوەی نەگەشتۆتە شکاندنی ئێسک، ڕەنگە لە چوارچێوەی فراوانکردنی مەوداکانی دیموکراسیا بێ، ڕەنگە ململانێیەکی تەندروست بێ هەندێ جار بۆ بردنەپێشەوەی پرسی دیموکراسی و بۆ با بڵێین تۆکمەکردنی مەوداکانی ئازادی. بەڕای من ینی بەڕای من بە بەراورد لەگەڵ کۆی کۆمەڵگەکانی دەوروبەرمانە هەرێمی کوردستان و کۆمەڵگەی کوردی زۆر چۆتە پێشەوە چونکە با بڵین کاریگەری تۆڕە کۆمەڵایەتەکان ئێستا کوردستان بەشێکە لە لە نەزمی نوێی جیهان چۆتە ناو با بڵین هاوکێشەی جهانگیریەوە ناو دنیای جهانگیریەوە کە ئەم دنیاە بۆ خۆی لە ئاستی دنیا پێویستی بە جۆرێک هاوسەنگی هەیە ئەم هاوسەنگییە فەرزێکە بەسەر کۆمەڵگەی کوردیا، مادام تۆ لە ڕووی تەکنەلۆژییەوە بەشێکی لە با بڵێین لە جیهانی تەکنەلۆژی جیهانی، کەواتە لە ڕووی هۆشیاریشەوە چوویتەتە ناو هۆشیاری مۆدێرنەوە.